نوروز وک هێمایەك بۆ بەرەنگاربوونەوە و ڕەتکردنەوەی ڕژێم و دەسەڵاتە جیاوازەکان. لە ساڵی 2009 لەلایەن نەتەوەی گرتوەکانەوە وەکو بەشێك لە کلتوری جیهانی تۆمارکراوە. عومەر پەتی پێنج کتێبی لەسەر گرنگی نەورۆز لە مێژووی گەلی کوردستان نووسیوە. دەڵێت مێژوو دەیسەلمێنێت کە نەورۆز جەژنی کوردە. جەژنی نەورۆزی جەژنێکی نەتەوایەتی کوردە لە ناو هەموو ئەو پێنج نەتەوەی کە بە جیهانی ناسراوە. کورد لە ناو هەموو ئەمانە خاوەنی ڕاستەقینەی نەورۆزە. لە ناو هەموو ئەو نەتەوانە کورد لە جیهانە زیاتر سەوساوەتەوە. بۆی خۆمان بە جەژنی نەورۆز دەزانین. لە سەدەی بیستەمدا کوردەکان بۆ پیرۆزکردنی نەورۆز ڕوبەڕووی ئاستەنجی زۆر بوونەتەوە. شارەزایانی مێژوو پێیان وایە ئەوانە ئێستا دژایەتی هەرێمی کوردستان دەکەن درێژکراوەی سیاسەتی لەناوبردنی کوردە لە سەدەکانی ڕابردوو. کوردیش پێویستە لە هەموو لایەنێک، لایەنی سیاسی، لایەنی سەربازی، لایەنی ڕۆشنبیری، لایەنی ئابووری، خۆی بەهێز بکات بۆ ئەوەی دوژمنەکانی مامەڵەیەکی ئەرێنی لەگەڵدا بکەن. هەرێمی کوردستانیش مەترسی لەسرە، بەداخەوە دوژمنان هەوڵ دەدەن لە ناوی ببەن یان بەلانی کەم زۆر لاوازی کەن و ئەوەی زیاتر جێگای داخە. هەندێک لە کورد بە نەزانی یان بە تێنەگەیشتن دژایەتی ئەو ئەزموونە دەکەن و هاوکاری دوژمنەکان دەکەن لە لەناوبردنی ئەزموونی هەرێمی کوردستان. سەرەڕای ئەوەی کۆمەڵێک نەتەوەی ڕۆژهەڵاتی ناوەڕاست جەژنی نەورۆز دەکەنەوە، بەڵام لای کورد تایبەتمەندی مانە و مۆرکێکی جیاوازی هەیە و بریتیە لە ڕووبەڕووبوونەوەی ستەم و زۆرداری. نەورۆز بۆ گەلی کورد جگە لە سەری ساڵی نوێ و دەستپێچی وەرزی بەهار مانای بەرگری و بەرخۆدان و تێکۆشانە. هەرچەندە بەردەوام گەلی کورد لەلایەن نەیاران دەکرێتە ئامانج، بەڵام هەمیشە کاوەناوێک هەن لەناو گەلی کوردا بۆ بەرگری و بەرەنگاربوونەوەی مەترسیەکان. شەیمەوایس کوردستان 24 هەولێر.